بکەن. هەروەها لە دۆڵی مەلەکانیش کە لە دوێنێشەوە پەیوەندیان بە ئێمەوە کرد وەکو تیمی پەیام، تاوەکو ئێستا ڕێگای ئەو ناوچانەش نەکراوەتەوە، ڕێگاکانیان پاک نەکراوەتەوە، نزیکەی دە گوندێکە بن هاتوچۆیان پچڕاوە بە شارەکانەوە. بەشێکی زۆر لە گوندەکانی باڵەکایەتی و برادۆست بەهۆی ئەو بەفربارینە زۆرە تاوەکو ئێستا ڕێگاکانیان پاک نەکراوەتەوە، ئەوەی کە پاککراوەتەوە تاوەکو ئێستا ڕێگا سەرەکییەکانن، ڕێگا گشتییەکان پاککراونەتەوە. هەروەها ڕێگای مێرگەسۆر بە بۆ سۆرانیش بە هەمان شێوە گرفتی هاتوچۆی هەیە، هەروەها مەرزی زێتیش لە قەزای مێرگەسۆر ماوەی چەند ڕۆژێک کە داخراوە بەهۆی بارینی زۆری بەفر ئەوێش زیاتر لە مەترێک بەفری تێدایە. ئەم بەفر بارینە وای کردوە سەنجێکی زۆر بۆ هاتوچۆی هاوڵاتیان لە ناوچەکە دروست ببێتن. هەروەها 35 هاوڵاتیش کەوا لە سۆرانەوە بۆ گەشت چوونەتەوە گوندەکانیان لە دەڤەری برادۆست تاوەکو ئێستا بەهۆی بەفربارینی زۆرەوە نەیانتوانیوە بگەڕێنەوە سەنتەری سۆران. ئەمەوێ ئاماژە بەوەش بدەم کە بەشێک لەو هاوڵاتیانەی کە ماڵە خەزورانیان لە برادۆستە یاخود بە پێچەوانەوە خەڵکی برادۆستن ماڵە خەزورانیان لە سۆرانە ئەوانیش کە سەردانی ماڵە خەزورانیان کردووە بە هەمان شێوە گرفتی هاتوچۆیان هەیە و ماونەتەوە. بە گشتی ئەم بەفربارینە ئەوەی کە ئەمساڵ باریوە بەراورد بە ساڵانی ڕابردوو ڕێژەیەکی زۆرە و دڵخۆشکەرە، سەرەڕای ئەوەی کە ئاستەنگی هاتوچۆ هەیە بەڵام جوتیاران دڵیان خۆشە بەم بەفربارینەی کەوا ئەمساڵ باریوە بەراورد بە چەند ساڵی ڕابردوو کە بەم ڕێژەیە نەباریوە بەتایبەتی لە ناوچەکانی بڵێین برادۆست، باڵەکایەتی شوێن هەیە مەترێک سەرووی مەترێک بەفری تێدایە کە ئەمە ڕێژەیەکی زۆر دڵخۆشکەرە ئەو بەفربارینەی کەوا باریوە لە سەنتەری شارەکان، ئەمەوێ ئامارەکانی ئاماژە پێبدەم کە بەڕێوەبەراتی کشتوکاڵی سۆران ئەمڕۆ بڵاوی کردۆتەوە، لە سۆران تاوەکو ئێستا لە ماوەی ئەم ڕۆژە 17.5 سانتیم باریوە، لە خەلیفان 9.5 سانتیم باریوە، لە مێرگەسوور 133 سانتیم باریوە، لە چۆمان 25 سانتیم باریوە، لە سیدەکان 44 سانتیم باریوە. لە ڕەواندوز 21 سانتیم باریوە، ئەم بەفربارینە هی سەنتەری شارەکانە، هی دەوروبەر وەک ئاماژەمان پێدا ڕێژەکەی زۆر زیاترە بەتایبەت کە گوندەکان ڕێگای هاتوچۆیان پچڕاوە بە نێو شارەکانەوە. لە دوێنێشەوە گرفتی هاتوچۆ هەبوو لە تا تاوەکو لە سەنتەری شاری سۆرانیش، بەڵام بەهۆی ئەو بارانبارینەی کە لە شەوی ڕابردوو باریوە وای کردووە کە بەفرەکە بتاوێتەوە لە نێو سەنتەری شار، هیچ گرفتێکی هاتوچۆ لە نێو سەنتەری شار نییە. هەروەها بەهۆی ئەو بەفربارینەی کە ئەمڕۆژانە باریوە، ئێمە دوێنێ ئامارمان لە بەڕێوەبەرایەتی فریاکەوتنی ئاشتی لە سۆران وەرگرتووە، تا دوێنێ دوانیوەڕۆ 99 کەس سەردانی نەخۆشخانەی فریاکەوتنی سۆرانیان کردووە بەهۆی ئەوەی کە لە بەفر هەڵخلیسکاون دەستیان شکاوە یاخود قاچیان شکاوە یاخود بریندار بوونە سەردانی نەخۆشخانەیان کردووە. بەداخەوە شەوی ڕابردووش لە ناحیەی وەرتێ هەر بەهۆی بەفربارینەوە گەنجێکی تەمەن 25 ساڵان لە کاتێکدا ئەچێ مۆلیدەی ماڵەوەیان پێ ئەکاتن لە بەفر هەڵئەخلیسکێت و لە خانووەکەیان ئەکەوێتە خوارەوە بەداخەوە گیانی لەدەستداوە ماڵیان ئاگادار نەبووینە کە لە بەفر هەڵخلیسکاوە دیارە ماوەیەک بووە کە لە ژێر خانووەکە کەتووە، جیرانەکانیان بەوێدا هاتوچۆ ئەکەن و ئاگاداری ئەبن، دوای ئەگەنە نەخۆشخانە، بەداخەوە لە نەخۆشخانە گیان لە دەست ئەداتن. کێشەی کارەبا کێشەیەکی سەرەکیە کەوا تاوەکو ئێستا لە گوندەکانی ئیدارەی سۆران چارەسەر نەکراوە، ئەوەی کراوەتە 24 کاتژمێری تەنها سەنتەری سۆرانە، ئەویش دوێنێ چەند کاتژمێرێک بە هەمان شێوە گرفتی هەبوو، بەداخەوە گوندەکانی دەوروبەری سۆران و قەزاکانی دەوروبەری سۆران هەموویان تاوەکو ئێستا گرفتی کارەبایان هەیە و کارەبا چەند کاژمێرێکی کەمیان پێدەدرێ. سەرەڕای ئەمە سوتەمەنیش گرفتێکی ترە کە نرخەکەی زۆر گرانە بەتایبەتی لە ئێستادا کە بەفرێکی زۆر باریوە و سەرما و سۆڵە زۆرە هاوڵاتیان پێویستیان بە گەرمکەرەوە هەیە. نرخی نەفت لە ئێستادا یەک بەرمیل نەوت لە بازاڕەکان بە 170 هەزار دینارە کە ئەمە بۆ هەر بەرمیل نەوتێک نرخێکی زۆرە چونکە هاوڵاتیان پێویستیان ساڵانە بە چەندین بەرمیل نەوت ئەبێتن کەوا بیسوتێنن و خۆی پێ گەرم بکەنەوە. ئەوەی حکومەت داویەتی تەنها بەرمیلێک نەوت بووە کە ئەویش بە 105,500 دینار دابەشی کردووە لە سەنتەری سۆران. ئەو نەوتەش نەوتێکی باش نەبووە. ئەو نەوتەی کە لە بازاڕیشە نرخەکەی گرانە بە هەمان شێوە نەوتێکی باش نییە. لە کاتێکدا کە کاری پێ ئەکەی سۆپاکان بە گشتی بۆنێکی ناخۆشیان هەیە. حکومەت ساڵانە تەنها بەرمیلێک نەوت ئەدا کە ئەمەش ڕێژەیەکی کەمە، هاوڵاتیان زیاتر پێویستیان بە نەوت هەیە لەم ناوچانە. بەڵێ مامۆستا زانا ئەمە تەواوی زانیارییەکان بوون لەسەر ئەو شەپۆلە بەفربارینەی ڕووی لە ناوچەکە کردووە. بەڵێ سوپاس بۆ هاوکاری پەیامنێرمان ئازاد ئۆمەراوەیی کە ڕاستەوخۆ لە سۆرانەوە لەگەڵمان بووی. بەرپرسانی ئێران وەڵامی.